چۆن باش و شکر کاتیەوە هاتووە لێکدانەوە بۆ فلیمەگام بکەین و باش و خراپی ئەوانیش دیاری بکەین. باشترین و خێراترینی کۆمپیوتەرەکان لە کورکاست بەردەستە. تەوان پێشەوەی دەست پێ بکەین بە ئەوە بزانینەوە لەو ساکۆ مناقەشەمە لەگەڵێکیەکە ئازانی چی ئەڵێت هینە ئاباسی شتی ئەو لاولاوەکە کە ریڤیو ئەکەین ریڤیو ڕوانگەی یەکێکە دەربارەی شتێک ئیتر لەوانەیە وابێ لەوانەیە وانەبێ. هەندێک کەس هەیە ڕخنەم لە من ئەگرێت کە لێی نازانم هەندێک کەس هەیە دەستخۆشیم لێکە ئەوە هەموو یەکێتو سەر ئەوەی هەتا چەند کەس شتەکانی بەدڵە و خۆشی لە خۆیان ڕخنەیەکە بۆ یەکە گوێ لەمانە ئەگرن ئەمە ڕوانگەی منە بەرامبەر شتەکان بۆ ئەوانەی کە لە ڕیڤیو نازانن ئەوانەی ڕیڤیو زانن خۆ ئەمانە ئەزانم پێویست ناکە باسی کەم بەس بۆ ئەوانەی نازانن کە هیچی ڕیڤیو لە شتێک ئەگرێت ڕوانگەی ئەو کەسەیە دەربارەی ئەو شتە و هیوایە بەدڵێت هیوایە بەدڵی نیەت مقارنەتەن بەوەی ئەو کابرایە چەند خیبرەی هەیە لەم شتەیە من وەکو کەسێک کە سەیری زیاتر لە 4000 فلیم کردووە یەم باسی فلیمەکەم ئیتر هیوایە جۆم لێگرێ هیوایە جۆم لێ ناگرێ ئەمە شتێکی زۆر ئاساییە ئێستا با بچینە ناو یەکێ لە فلیمە زۆر زۆر خۆشەکان بەلام ئەوانەی و کە بەڕاستی یەکێکە لە باشترین فلیمەکانی ساڵ ئەم فلیمەی کە هەمانە ناوی ئە کوایت پلەیسە فلیمێکی تۆزێ ترسناکاویە خۆی لە ئەسڵا ترسناکی ترسناک نییە پێیان ئەڵێن ثریلەر ئەها ئەو جوڵێنێ فلیمەکە دەربارەی چەند بوونەوەرێکە کە هاتوونەتە ناو دنیاوانێ و بوونەوەرانە هەست بە دەنگ ئەکەن ئەگەر فزەولێوبێ یەکسەر بێنە یان ئەو کوژن تیمی فلیمەکە بەعام شێوازی دروستکردنەکەی بەڕاستی یەکێکە لەو فلیمانەی کە ئەها ئەو خاتە ناو دنیایەکی ترەوانێ یەکێ لەو مهمیەکانی فلیم کە بتوانێ بیکە ئەوەیە کە لە ناو دنیای خۆتدا هەڵیگرێت و بخاتە ناو دنیایەکەوانێ کە قەت نەودیوە ئەم فلیمە بەڕاستی واولێەکە کە چینە ناو دنیایەوانێت زۆر بەباشی کارەکتەرەکان ئەکتینیەکە بووەکەن کە زۆر لەوانەی ڕێدی پلێر ون و مەجموعەیەشتی تر هەیە کە زۆر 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 باشترن ئەکتەرەکان بە جبدی دەرەجەیەکن و ئەو کارەکتەرانەی کە هەمانە هەمووی کارەکتەرێکن کە هەموو عائلەی خۆی تیابینێتەوانی ئەوە نییە بڵێ تەمەنێکی دیاریکراوە توانێت سەیری ئەم فلیمە بکە و بەڕاستی دەستخۆشی لە دایرێکتەرەکەم بۆ دروستکردنی فلیمەکە کە بە شێوازێک ئەو با بەناو فلیمەکە لە کاتی کاتە جیاجیەکانە مومیل نابیت ناتوێت دەی باشە بام سینە تاوابچێتە سەر سینێکی تر و یەکێکە لەو فلیمانەی کە قسە و لەگەڵا ئەکات فلیمەکە خۆی کەسەی دێگەی قسە و لەگەڵا ئەکا بەبێ ئەوەی هیچ قسەیەکی تیا بێنە ناو فلیمەکە ئەمانە لەگەڵ مۆسیقایەکە تێکەڵایان کردووە کە ئیتر نییە لەپڕ بەرزەبیتەوانێ لە ترسا لەپڕ دڵی خۆشە بێ کە سینێکی ناخۆش تەواو بێ و هەمووشی بە شێوازی ڕیکۆرد کراوە و سینەماتۆگرافیە بەکارهاتووە کە بەڕاستی تایبەتە بەم فلیمە کاتێک کە فلیمێکی ترسناک دروست دەکرێت ئەبێت زۆر ئاگاو لە شێوازی مۆسیقا و دەنگ و لایتینگ بێت کەسەیری ئەم فلیماکەی هەست بە باشی دروستکردنەکە یەکەیت ئەو ژینگە و ئاتمۆسفیەری کە ئەو خاتە ناوانە ئیترەها ئەو حەپەسێنێ و لە شێوازی نووسیناوانێ بەڕاستی دایلۆگ و قسەکردنی زۆر زۆر کەم تیا ئەم فلیمە بەڵام چییە ئەتوانم بڵێم کە تە شێوازی تەسویرکردنەکە خۆی قسە و لەگەڵا ئەکا زۆر پێویستی بەوە نیە گوێیان لێ بگریت و شتێکی تر کە زۆر بەکارێت لە فلیمە ترسناکانە جەمپسکێرە کە ئەو فلیمانەی کە فلیمی ترسناکن و خراپن جەمپسکێری زۆر زۆر تیایە لە پشتەکەی دەبەردەمێ ئەمە واهینە ناوترسێنێ بە شێوازێکی تر ئەو ترسێنێ کە ئەزانی وەحشەکە لەویایە سەیری شەکەیت و ئەش ترسیت کە ئەمە زۆر زۆر کەم فلیم ئەم توانایی هەیە بۆیە بەڕاستی تەمەنە هەرچەندێکە طبعاً سەرو دە ساڵ هەگەر خوارو دە ساڵی سەیری مەکە بە ڕوحێ نەچێ بڕۆ سەیری ئەم فلیمەکە و لەسەر ئێمە بەڕاستی خۆشی لێبینی تاکە شت کە حەزمە کرد زۆرتر باس کرایە وەحشەکانە کە ئەم وەحشانە لە کوێوە هاتوون بۆچی کەم باسەکرێن پێش ئەو دنیا چۆن بووە و حەزیش مەگرت چەند نەوعێک لە وەحشەکان بەکار باتنە نەک یەک نەوە فەلەبەر ئەو تاکە خۆکاری کە پێم وتن خراپە ئەم فلیمە چەند یانە لە دەر لەلایەن کورکاستەوانێ ئەم فلیمە نۆ لە دەی بۆ دایانی بەڕاستی فلیمێکە لە باشترین فلیمەکانی ساڵ و بڕۆن سەیری بکەن هەتا ڤیدیۆیەکی تر هیوادارم کە شتێک بێمێشکتان لەگەڵ کورکاست باشترین کۆمپیوتەر دروستکە بۆ هەموو ئیشێکی 3D و ڕێندەر و یاریکردن بەهۆی کواڵیتی بەرزی پارچەکان و خیبرەی چەند ساڵە کۆمپیوتەرەکە دیاری دەکرێت بۆ ئیشەکە دەیکەیت ئێستا ئەتوانیت لە کورکاست کۆمپیوتەر بکڕیت و سودمەند بیت لەو تایبەتمەندیانەی کە کورکاست دەیبەخشێت بە کۆمپیوتەرەکەت کورکاست هەموو جۆرە کۆمپیوتەرێک دابین دەکات بە پێی داواکاریەکەت ئێستا ئەتوانن پەیوەندیمان پێوە بکەن و ئێمە لە خزمەتتانین